ناڵەیەک بۆ نەهامەتی کاکەیەکان. وەجارك سووتام دیسان ئارۆ من کۆسم کافتان فەلەك چانی من ڕاستنیەن چافتان دیسان برەو کەس کاکە شوێنکەوتوانی دینی یاری لە ساڵی 2003 لە ئێراق گەلێک نەهامەتیان بەسەردا هاتووە. داوای سۆزێک دەکەن بۆ کۆتایی هێنان بە گرفتەکانیان. دەڵێن لە زۆر ناوەند و شوێن هاوارەکانمان گەیاندووە، تاوەکو ئێستا گوێمان بۆ نەگیراوە. دەیەوێت لە ڕێگەی هونەریشەوە هاوارەکەیان بگەیەنێت. لە سنووری کەرکووک و نینەوەیش شوێنە پیرۆزەکانمان، قەبرسانەکانمان هەمووی لە ناو چووە، تێک دراوە. نزیکەی 300 شەهید مانداوە و زیاتریش لەبەر ئەوەی بەس کاکەین. و ترسی ئەوەمانش هەیە جینۆساید بکرێن. گۆرانیەکەی بە زاراوەی ماچۆی هەورامی گوتووە. یەکەم ژنی کاکەییە بەو شێوەزارا گۆرانی دەڵێت، شێوەزارێک کە تێکستی ئاینەکەیانی پێنووسراوە و بە مەبەست لە گۆرانیەکەی دابەکاری هێناوە. ئەوەی ڕاستی بێیانی بەداخەوە هەنێ سنوور هەیە، سەیرم کرد ئەم زمانە زمانی ماچۆ یاخود گۆران خەریکە کاڵ دەبێتەوە لە ناو دەچێت. ئەم زاراوەیش هەڵم بژارد لەبەر ئەوەی زندووی کەمەوە هەیە لە ناو کاکەیەکانە بە ماچۆ قسەکەن، بەڵام زۆر بەکەمی. ئێستا بۆ نمونە خۆم لە ماڵەوە لەگەڵ منداڵەکان بە ماچۆ قساکەم، لەبەر ئەوە کە زمانی ماچۆ هەر بە بەسوندێتی بمێنێ. ڕاست کار بۆ ئەوە دەکات لە داهاتوودا بە هەمان شێوەزار چەند بەرهەمێکی دیکە پێشکەش بکات. ڕاوێژ بە کەسانی شارەزا لە بوارەکەدا دەکات بۆ ئەوەی شێوەزارە مێژوویەکەی کورد بگەشێننەوە. ئێمە جاری ئەمانوێت ئازارەکە بگاتە ماچۆزارەکان، ماچۆزارەکان کەوە ئەوەی کە خەمخۆری خۆمانە، ئەوەی بە ماچۆ قسە بکەواتە ئاگای لێتە دێ. کاتێ تۆ براکەت لەگەڵ تابێ و دراوسەکەت و خزمەکەت لەگەڵ تابێکەوە لە خۆتن، ئەوانی کەش بێگومان دێنە سەر ڕێگە. کەما ئاینی و نەتەوەیەکانی کوردستان کولتور و فۆکلۆرێکی دۆڵەمەندیان هەیە، بێ هیچ بەربەستێک کاریان کردووە بۆ خستنە ڕوو گەشە پێدانی. تاوەکو ئێستا داتایەکی فەرمی لەسەر ژمارەی کەمەنەتەوەی و ئاینیەکان لە باشووری کوردستان نییە، بەڵام بە شێوەیەکی گشتی نەتەوەی گرتووەکان و ڕێکخراوەکانی مافی مرۆڤ لە مافی کەمەنەتەوەی و ئاینیەکان لە هەرێمی کوردستان رازین، بەڵام گرفتە گەورەکە لە ناوچەی داریەکانی دەرەوەی هەرێمی کوردستانە. ڕەمینە ڕەحمەت، گەلی کوردستان، کەرکووک.